ئەچینە خزمەتی فەرمایشتێکی تر لەو فەرمایشتە جوانانەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە کارە جوانەکانی موسڵمان، افضل الصلوات عند اللە تعالی الصلاة الصبح یوم الجمعە فی الجماعە. پێغەمبەری نازدار ئەفەرمێ علیە الصلوة والسلام باشترین نوێژ لای خوای پەروەردگار واتە گەورەترین نوێژ لە نوێژەکان کە لە نوێژی جەماعەتا ئینسان بیکا نوێژی بەیانی کە ڕۆژی جومعەیە واتە نوێژی ئەم بەیانی کە دێتەوە کە دەکرێت واتە لای خوای پەروەردگار ئەو نوێژە زۆر خۆشەویستە لەبەر ئەوەی ڕۆژی جومعە موبارەکە نوێژی بەیانەکەیشی زیاتر کە موبارەکترە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ لە حەدیسێکی تردا لە فەرمایشتێکی تردا افضل الصلاة بعد الفریضە قیام اللیل کە شەو نوێژیە تیایدا ئینسان ئەنجامی بدا دوای نوێژە فەرزەکان کە ئینسان بیکا. مەعلومی جەنابتان شە نوێژی جەماعەت کە ئەمە دەیکەین ئێمە بە یەکەوە 27 دەرەجەی ماڵە واتە لە ماڵە یەک دەرەجەیە بەڵکو لە مزگەوتا 27 یان 25. خوای گەورە ڕەحم بە هەموو لایەکمان بکا و عاقیبەت خێرمان بکا فەرموو با نوێژەکانمان بکەین.